ئەمە لیمۆیە، خۆشی کوردییە و ناوەکەشی کوردییە. سڵاوتان لێبێ، من دیەم. ئەمڕۆ باسێکی پشیلەی کوردی ئەکەین. پشلەی کوردی لەناو هەموومانا وا ناسراوە کە پشیلەیەکی حەروک و عەجولن، ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی هەر لە کۆنەوە کۆنتاکتێکی کەمیان هەبووە لەگەڵ ئینسانەکان و ئەمەش وای کردووە ڕەفتارێکی کێویانە وەربگرن و لە چاو پشیلەکانی ترا جیاوازی زۆریان هەیە هەم جەستەیی هەم لە ڕووی ڕەفتاریانەوە. لە ڕووی جەستەییەوە ئەمان شێوازێکی درێژیان هەیە و گوێچکەکانیان ڕەپەوەستن. عادەتەن پشیلەکانی تر گوێچکەکانیان بۆ ناوە ئەوەستن و شێوازێکی خڕتریان هەیە و کلکیان کورتترە و لە ڕووی ڕەفتاریشەوە وەکو باسمان کرد ئەم پشیلانە پشیلانێکی زۆر زۆر عەجولن و زۆر زۆر ئینێرجی و تاقەیان هەیە و زۆر زۆریش حەزەکەن کات لەگەڵ خاوەنەکانیان بەسەر بەرن و شێوازی خواردنیشیان لەگەڵ پشیلەکانی ترا تەقریبەن وەکو یەکە، بەڵام ئەمان زیاتر بەرفراوانترە ڕێژەی خواردنیان یانی هەمە چەشنە خواردنەکانیان خواردنی جۆراوجۆر زۆر بەکارێنن و ئەیخۆن کێشەیان نیە لەگەڵی. ئەمە لیمۆیە، خۆشی کوردیە و ناوەکەشی کوردیە. عادەتەن پشیلەی کوردی تا 20 ساڵ ئەگەر بە بەردەوامی ئاگامان لێ بێت و خواردن و lifestyle ێکی باشیان هەبێت تا تەمەنی 20 ساڵ ئەتوانن بژین. پشیلەی کوردیش وەکو هەموو پشیلەکانی تر پێویستیان بە کوتانکردن و ڤاکسینکردنیان هەیە و بە هەمان شێوە دژە کرم و دژە حەشەراتیان بۆ بەکار بێنین، چونکە ئەمانیش وەکو هەر پشیلەیەکی تر ئامادەن بۆ ئەوەی تووشی نەخۆشی بن یان جسمیان بەرگەی ئەنشت ناگرن. لەشیان معرەزە بۆ هەر نەخۆشیەک کە تووشی بن، وەکو هەر گیاندارێکیان وەکو هەر ئاژەڵێک کە ئێمە لە ماڵەکانمان ڕایانەگرین. بۆیە پێویستەکا بە شێوازێکی زۆر زۆر جوان ئێمە چاودێری ڤاکسینەکانیان بکەین و ساڵانە یان مانگانە بۆیان دووبارە بکەینەوە. بەم شێوازە ئێمە هەم پشیلەکانمان هەم خۆمان ئەپارێزین لە نەخۆشییەکان و تەمەندرێژی و تەندروستییەکی باشتر بۆ پشیلەکانمان دروست دەبێت. لە ڕووی کات بەسەربردنەوە پشیلەکان پێویستیان بە کات بەسەربردنێکی زۆر زۆرە، پێچەوانەی سەگەکان، سەگەکانمان پێویستیان بەوەیە کە ڕۆژانە پیاسایان پێ بکەین، بیان بەینە دەرەوە، بەڵام وەکو باسمان کرد پشیلە هەر زۆر حەزی لە جێگۆڕکێ نییە، هەر حەزەکا شوێنێکی تایبەت بە خۆی هەبێ و زۆر حەز ناکا شوێنەکەی بگۆڕی، بۆیە تۆ ئەگەر خاوەنی پشیلەی کوردیت کاتی لەگەڵ بەسەر بەری، یاری لەگەڵ بکەی، خواردن و ڤاکسینی و هەموو شتێکی بۆ دەستەبەر بکەی، پشیلەکەت زۆر زۆر دڵی خۆشە بێت لەگەڵتا.